چەند لایەنێکی تورکمان و عەرەبی پارێزگای کەرکووک سەبارەت بە دژایەتی کردن و ڕەتکردنەوەی بڕیاری ئیدارە و ئەنجومەنی قەزای خورمەت و باگەڕانەوەیان بۆ سەر پارێزگای کەرکووک هاوڵاتیانی تورکمانی و عەرەبی کەرکووک سەرسوڕمانی خۆیان لەو هەڵوێستەی ئەو لایەنانە نیشاندا و با پێچەوانەی خواست و بەرژەوەندی خەڵکی خورمەت و ناویان برد و پشتیوانیان لە هەڵوێستی لیستی برایەتی کەرکووک و داوەکەی هاوڵاتیان و ئیدارە و ئەنجومەنی خورمەت و کرد باگەڕانەوەی بۆ سەر کەرکووک هەروەک با پێویستیشیان زانی ئەو لایەنانە دەست لە دژایەتی کردنی خەڵکی خورمات و هەڵگرنو چیتر نەکەونە دوای ئەجێندا و بەرژەوەندی تەسکی حزبی خۆیان و بازرگانی بە خوێنی هاوڵاتیانی بێدیفاع ئەوە نەکەن کە ڕۆژانە دەبنە قوربانی پەلامارە تێرۆریستیەکان دوایەوەی ئیدارە و ئەنجومەنی قەزای خورمات و بە کوێی دەنگ داوایان کرد قەزاکەیان بگەڕێنرێتەوە سەر پارێزگای کەرکووک چەند لایەنێکی تورکمان و عەرەبی شاری کەرکووک دژایەتی ئەو داوای هاوڵاتیان و ئیدارە و ئەنجومەنی قەزای خورماتویان کرد و ڕەتیان کردەوە ئەوە شوای کرد هاوڵاتیانی تورکمانی پارێزگای کەرکووک پشتیوانی خۆیان بۆ ئەو داواڕەوایی خورمەت و ڕاگەیاند سەبارەت بە گەڕانەوەی لەڕووی ئیداریەوە بۆ پارێزگای کەرکووک هەروەک سەرسوڕمانی خۆشیان سەبارەت بە هەڵوێستی ئەو لایەنانە نیشاندا کە بە پێچەوانەی بەرژەوەندی ویستی دانیشتوانی خورمەتووە والله بس حزي دارق دوس شارشي جوسن شناد اول دن يعني صدام زمانه شارشي عايدي ده لروي ميجوي وخرماتو بشك بولا پارزگاي كركو پيست اعلان سياسي كاني تركمان لمبر لبردم گرانوي خرماتو برياري ادارو انجمني قزاقه دروس نكن چونك گرانوي خرماتو بو سر كركو لسروي همو يانوا لبرجواندي تركمان دايا سرسرماني خومان سبارت به هلوستي هند لاين سياسي تركماني در ابرين كابيد لبرجواندي حزبي خوان دكنوا جيان وباري امني دانشتواني خرماتويان بلاو گرنگ نيا بو يگران نوي خرماتو بو سر كرگوك هنگاوه كابو پاراستنو سقامجيري باري امني قزاكا هاولاتياني تركمان اوشيان رون کردوا برجواندي دانشتواني خرماتو به همو پيكاتکانيوا لسرو هموشيانوا نتەوەی تورکمان لە گەڕانەوەی قەزاکەیە بۆ سەر پارێزگای کەرکووک بەو هۆیەی بامەستی سیاسی گۆڕین دیموگرافیای پارێزگاکە ئەو قەزایی لە کەرکووکدا بڕاند و لکاندی بە پارێزگای سەلاحەددینەوە ئاسکیدەن یعنی بلخ چاشو دوس چاشو عاید ده سوی بو نظام البائد ئێمە تێناگەین بۆ هەندێک لایەنی سیاسی تورکمانی نایانەوێ قەزای خورماتو بگەڕێتەوە سەر پارێزگای کەرکووک کە خۆی لە پێشدا سەر بە کەرکووک بووە بەڵام ڕژێمی پێشووی عێراقی بامەبەستی سیاسی ئەو قەزایی لە کەرکووک دابڕاند و لکاندی بە پارێزگای سەلاحەددینەوە باوتەی هاوڵاتیانی تورکمان ئەو لایەنە سیاسیانەی لامپەر لە بەردەم گەڕانەوەی خورماتو و بڕیاری ئیدارە و ئەنجومەنی قەزاکە دروست دەکەن تەنها بیر لە بەرژەوەندی حزبی و بیری تەسکی خۆیان دەکەنەوە و ژیان و باری ئەمنی دانیشتوانی خورماتویان پشتگوێ خستووە کە بوونەتە قوربانی پەلامەرە تێرۆریستیەکان تاگیریشیان کردەوە دەبوایە پشتیوانی و کاراسانی تەواویان بۆ گەڕانەوەی خورماتو بۆ سەر پارێزگای کەرکووک بکردایە چیتر بازرگانی بە خوێنی هاوڵاتیانی تورکمانەوە نەکەن بامەبەستی پێشکەشکردنی ئاسانکاری بۆ هاوڵاتیان لە دۆزینەوە و نوێکردنەوەی زانیاریەکانیان لە تۆماری دەنگدەران تیمەکانی گروپی لاوانی یەکێتی لە کەرکووک بەردەوامن لە هەڵمەتی خۆبەخشانەی دەرگا بە دەرگا و بە شێوەیەکی بەرنامە داڕێژرا و کارەکانیان ئەنجام دەن لاپێناو زامنکردنی بەشداریکردنی هاوڵاتیان لە پرۆسەی دەنگدانی داهاتوو بێبەژنەبوونیان لە مافە دەستوریەکانیان هاوڵاتیانیش دەستخۆشی لە گروپی لاوانی کەرکووکی یەکێتی دەکەن لە بەرامبەر ئەو هەڵمەتەیان و هاندانی دانیشتوانی کەرکووک بۆ دۆزینەوەی ناوەکانیان هەڵمەتی تیمەکانی گروپی لاوانی کەرکووک بۆ پێشکەشکردنی ئاسانکاری بۆ هاوڵاتیان لە دۆزینەوە و نوێکردنەوەی ناوەکانیان لە تۆماری دەنگدەران بەردەوامە لە پێناو زامنکردنی بەشداریکردنی هاوڵاتیان لە پرۆسەی دەنگدانی داهاتووی ئەنجومەنی نوێنەرانی عێراق و بێبەشنەبوونیان لەو مافەی دەستوور بۆی دیاری کردوون ئێمە توانیمانە لەم ماوەیەدا زۆرترین ناوی ئەو هاوڵاتانەی کە نەهاتۆتەوە و ئەو کەسانەی کە کەم ئەندامن لە ماڵەوە دانوشن یا ئەو کەسانەی کە ناتوانن وەزیفەی شانەیە ناتوانن سەردانی بنکەکانی دەنگدا بکەن سەردانی ماڵەکان ماکردووە دەرگا بە دەرگا بۆ ئەوەی بتوانین زۆرترین ناوی هاوڵاتان بدۆزینەوە لە لیستی دەنگدەرانە بۆیە ئێمە زۆر خۆشحاڵین بەوەی کە هاوڵاتیانی شاری کەرکووک زۆر هاوکارمانن و بەدەم بانگەوازەکەی ئێمەوە دێن ئەو جێگەی خۆشحاڵیە بە هیواین ئەم گروپ بتوانی بێتی سوودێک بە پرۆسەی هەڵبژاردن بگەێنێ لە شاری کەرکووک و داواکاری لە هاوڵاتانیش کە بەدەنگ دۆزینەوەی ناوەکانانەوە بچن لەبەرەوەی دەنگ فۆتانی دەنگی کورد لەم کاتەیە زیانێکە بە نەتەوەکەمان
هولاتیانی جویرای دست خوشی کدنیان لگروپی لاوانی کرکوگ لبرانبر او هلمتانیان و هندانی دانشوانی کرکوگ بود وزینوی ناوکانیان هیوان خواست سرزم هولاتیان لراست و درستی ناوکانیان دلنیا ببنوا با اوی لراجی دنگدان دا روبروی چشن نبنوا بسانعی دنجی خویان بدن و نونری راستقینه خویان دست نشان بکن. اما وک هولاتی شاری کرکوگ هاتوینا با بنکی دنگدان که بدوی ناوکانی خمان بگرین بو او ارکی کله سرشن معنا کنا وخل ما متوزینوا بهمو شوازک امادین ک دنگ بدین بخوین مان ک بو شاری کرکوک دنگ دین بو ناخل ما بکرین زس پاسی گروپی لاوانی کرکوک کم بو ام هلمتیک کردیانه بو نا وکان خو مان بدوزینوا دس خوشیان لیکم زور پاسی گروپی لاوانی شتی گین که هستانم کاره اکن کاری چی زور پیروزه با اوی ها کاری ام خلقه مزحیب کن لکه سکاری جایدان و خلچی چی آواری گرران با ام منطقه و این آوکانی خواه هم دوست نوا امش با کتاب خانه جبانی سرطایی که کلاو هست این اصلا کاری من با گوگ بکروا که لکتاب خانه که ایمو با اوی خلقه کش هر با پاریزین و امنیتی خلقه کش با پاریزین گروه پیلان یکیتی یارمتی معنیانده که هاتن با این آوکان من دوزینه و ایمه گلی کرد پیش ده همو کسی دنگ بده با اوی کرکوک ببیتا بگره تو سر هریمی کردستان و پیش ده همو کردید و دلو بگیان دنگ با ام دنگ دانه بدات پاسی گروپی لاوانه که بعدارم همو کس بیتا و دنگ خوی بدینه تو بوی دنگ بدا بو خوی همو تاکک دنگی بو خویتی کس نلی بو حکمتا هر کس دنگا کی بو خویتی گروپی لاوانی کرکوک للاین ملبندی رخستنی کرکوچی چیتی نشمانی کردستان و پیکین راو بشیوی چی برنامه دارج راو در رگی چند تیمی که و حلمتی چند دست پیک کردوا با پیشکش کردنی آسان کاری با حولاتیان لدوزینو نو کردنوی ناوکانیان لطوماری دنگ دران دا اویش با زامن کردنی بشداری کردنی زودترین کس لحلب جادنی انجومنی نو نرانی ده تو دا کمسینی بالای حلب جادنکان بر یاری دا ماوی